جيرتان لگلا همو کسک بیو بته یوتیوبر پیوسته چند کرسته چی ساده هبی بونمونه کامیره اک تبی واروها بگرامده تبی و روناچی ده بی و بگمان لهمی گرینگتریش مایکروفون چی باشه تبی کسر ترس پیدا که بگمان پیوز نکه همو کرسته تبی تنیا چند کرسته چی سرده ای هیا گرینگترین شان کامیره و مایکروفونه کامیره شده بیدتوانی با موبایل که خود وینه بگری بلام کوالتی دنگ خودتان دزن که چنده گرینگه لبرای هر کسی که تماشای ویدیو یکت دکه سرطه روکرد دبینی بلا مگر بیتو دنج یوتیوب بطالاتی نگهت نو مشی و نو مشی لگن داتوا شتکن کلمات کن بزوانی تی نگه بگو من لوانه زور سر ویدیو یکی تو نمینه تو زور لای بده جب دن من اوه دنجی منه لرگه مایکروفونی کامیره و اوش دنجی منه لرگه بکرنانی مایکروفونی ثرون ماکس او زنه کوالتی دنگ چنده انزی او از دو بار دیلم او او دنجی منه لرگه مایکروفونی کامیره و که زور به یوتیوبر اکن هر مایکروفونی کامیره بکردین هشتا بلام او دنجی منه لرگه مایکروفونی ثرون ماکس او چنده زی اوازی هی لبو جوی تو بای او ویدیو هم ترخان کردی لسر مایکروفون نو یکم که زور بسپاس او للین کوپانه اورین ساوند با دیاری بای اندابین کردو ما تاوکو با اوی خوشویستی باز بکم اما مایکروفونی ثرون ماکس ورژنی مید ریل وان پرو چند زوره شی زی اوازی هن هی بلام لهر هموی کاری گرتر و باشتر که بخوم تاقین کردی توا دگمان وان پرو یکی که ورژنی چی های استاندارد زور زور نایالا گر تماشا بکن پاکیجکه یان زور زور بدزوانی در نکتا که هشتگ لناو پاکتکی خوی دردینی بگو من یکم شد بینینی پاکتکی یا که لهمون لیکن و بویرژنی چی های کوالتی دا چی بشوازک بی کوال سرطا و هز با کوالتی شد بکن مایکروفونه که دبینی مایکروفونه که خوی لناو بوکسه که دان درایا بستاندی که ویر ستانده که بکر بینی مثلا اگر بتو روکاری پیشوات بوشوازا دب نیشی لتوانی قصر لگل مایکروفون اکب که و دنجی خودی پیار ریکورد که گر نه ده توانی ستانده که لب بی لگل ستانده چی دیکه کنیکی که منو ستانده هشما که با میزه که خوم و بسته و هر ستانده ثرون ماکس هر لین وان و دابین کلیه که ستانده چی زور زور های کوالتی ها که سیدی ده که دیمانی یعنی وکو ویدیو لو تمار کردی ویدیو زور زور جوانه و لبو ستریم کردن زور زور جوانه و لگل بستانی خوشی دفت ستایل هشی جوان که رنگی چراشی زور جوانی هی و لوگوی ثرون ماکس چون زوزا بدل که سیگوشی که لیشی بطالا شتیشی جوانی ها کردی چند تابد مندی چی هیده میلی لبوتانی باز بکم یکی لگرینگترین تایبت مندی کانی بگو من او یکا و دنگ لهمو لیک ده توانی ور بگری با نمونه ده توانی لپیش و دنگ ور بگری توانی لدوا و دنگ ور بگری ور توانی لسر و یا خود اگر بتو چند کسی گلش بشه پودکاست قصه بکن لهمو لیک ده توانی دنگ ریکورد بکن ولی پیش اوش دو دگمه هیا دگمه گینی هیا و دگمه والیومی هیا والیوم اکی با بکردی که تکاتو شوینی هیدفونی هیا حس دکه جوه ده دنجی خود بکتو که تکاقصد دکه بزنی لیولی دنگ چند چند یا لخوار و هیدفونی تیر یخی والیومی گشتی کمپیتر اکت کنترول دکاتن توانی جوه دنگ جیاری بی یا جوه دنجی خود بیتو و گینیش هیا گینیش لیولی قصه کردن که تک گین اکت از کاری دکه دبین لدوا و شاشیش بسوکیه لیول اکه من نیشان ده که دنگ چند برزه بگو من چند گین برز بکی تو دنگ زیاتر ورده گری لانه نویزی جوره که دگه بیتو جوره که نویزی هبی که جوره که من بگم پره نویز بلام او مایک کارش زور باش دکه اله لبردی نویزی زور بطن دلن جل دنگت بوه خوشه یعن دنگت بوه صافا ها کارا که بود دگره تو که من با گین چی کم ریکورد دکم بلام دنگم برز دکم و ولی مای چیش تقریبا هر اوان دلی دو دکم و دمی به تاعت قصب کم بگو من باشتین شده به فلترک دبنی فلترک لیره هبیتن اینزا قصب که بلام دانانی فلتری لبو ویدیو یوتیوبی لوان زور زور زوان نبیتن یا لبو کاری تو مرکرینی دنگ باش بی بلام من هزده کم به فلتر قصب کم بلام هول دادم وشکانی پ وشکانی گ وشکانی د او وشانه بزوانی و بسبری بیلی و بی پ پ پ پ پ او دروز نبی لکاچ تو مرکرینی دنگ سو او مایک که که تیم اخستیه لدوا و دبینی چند گلوپی چی هیا چند دوگمه چی هیا او دوگمانه که تک کنترول یانده که با او دگره تو کوا دوگمه یکم که تک لایت یکم پیه دنگ لیره و ریکورده کات دوگمه دوام دنگ لدوا و ریکورده که اگر بتو اولای بکر بینی و دوگمه چی دیگه هی که دنگ لپیش رو لپشت و ریکورده که دنگ چی شویش دیگه شی که توانی دنگ لیره تو مر بکر که لسر و یا توانی واقسی لگل پی دوگمه اخیری شی که دای بگری لیه تکرده ده کتا یکی دنگ لهمو لیه کن ورده گریتی مثلا چند کسک بیانه قصد کن که تابل بنده چی زور زور جوانه ورو خوشتریش که اون مایکش بگو من که زور زور بلام و گرینگه اویش لایتینگه من مایک چی لو بابتم هبو پیشتر ثرون ماکس بلام او لایتینگه نبو او ویرژنی نوی یکی تیان رنگ کنده توانی بگاره مثلا بگراوندی مشینه بایا توانم بیکم و شین بگل بگراوند رایش بخم بلام استم دزرکی خوش مشینه سو زوان تری اگر بیتو بی که اینا پرتقالی باشه ازا کلر ازا کلر
شتێک دروست ناکەم. مەسەڵەن باکگراوندەکەی ئەو ڕەنگە سوورەشم دانایەوە بلو لەگە شینەکەی یەک بگرتەوە و ڕەساسی ترتیباتش تۆزێک ئەوە دەگرێتەوە سەر دیزاینی خۆت. و دەستکاری کردنی مایکاش بگمان زۆر زۆر ئاسانە. من بە ئەدۆبی ئۆدیشن ریکۆردەکەم بتوانی بە هەر بەرنامەیەکی تری کە ریکۆردی بکەی تعریف کردنیشی هەر ناو یەکە لەو مایکە باشانەی کەوا پێویستی بە تعریف کردن هەر نیە، هەر بە شێوەی USB بنەوەی USB-C-ە، بەڵام کێبڵەکەی سەرەکەی دیکە USB ئاسایی دەتوانی لە کۆمپیوتەرەکەت یاخود لە لاپتۆپەکەتی بدەی. یەکسە کۆنێک دەبی، یەکسە تعریف دەبی لەسەر ویندۆز و ماک پێویستی بە پرۆگرامینگ نیە و بچی لە درایڤ و تەرتیبات شتی لەوە بکەی، لێیدا یەکسە دەیخوێنتەوە، هیچ کێشە نیە، کار دەکات. بۆ کەسانێک کەوا یوتیوبەرن یاخود ستریمەرن، باشترین مایک بەدەستی بێنن لە کوردستان بگومان مایکی فۆن ماکسە. لەبەر ئەوەی مایکەکانی دیکە ئەو هەمە کۆنترۆڵی نییە، بگومان خەڵک مایکی دیکە بەکار ڕێگەی میکسەرەوە دەیبەستی بە کێبڵی دیکە، بەڵام ئەوەیان USB-ە، مایکی USB زۆر زۆر کواڵیتی بەرزە. یعنی کە لەو مایکانە دەتوانی پۆدکاستی تەواوی پێ بکەی، دەتوانی دەنگی دوبلاژیشی پێ بکەی، دەتوانی لە بۆ دروستکردنی حەلقەی زنجیری تەلەڤیزۆنی ئوشتانە بەکاری بێنی، کواڵیتەکەی لەو شێوازە بەرزە. و من زۆر زۆر دووبارە سوپاسی کۆمپانیای فۆن ماکس دەکەم بۆ دابینکردنی ئەو مایکە، و زۆر زۆر سوپاسی کۆمپانیای ئۆریێنت ساوند دەکەم بۆ دابینکردنی کۆپیەک لەو مایکەیان بۆ من دابینکردیە، و دەتوانن سەردانیان بکەن. شوێنەکەیان زۆر زۆر ئاسانە لە بازاری سوڵتان مزەفەر لە شاری هەولێر، دەکەوێتە سەرەتای سوڵتان مزەفەر گەر بێت و لە پارچی منارە بێ، یاخود لە کۆتایی سوڵتان مزەفەر ئەگەر بێت و لەناو بازار ڕابێنا سوڵتان مزەفەر. شوێنەکەیان بە ئاسانی دەدۆزیتەوە. مژمارە تەلەفۆن و دیسکریپشن تەرتیباتشتی ئیو کۆمپانیای ئۆریێنت ساوند لە دیسکریپشن دادەنێم، دەتوانن پەیوەندیان پێ بکەن گەر لە سلێمانی، لە کەلاری، لە دۆچی، هەر کەسێک بیەوێ ئەو مایکە بەدەست بینی تەلەفۆنیان بۆ بکەن، و تەنانەت بە ناوی منەوە قسەیان لەگەڵ بکەن. بڵێن لە لایەن یوتیوبەرەوە ژیرەوە هاتووین، بەگومان لە نرخ یارمەتیتان دەدەن، نرخی زۆر زۆر گونجاوە و چەندین نوعیان هەیە. من ئەو مایکی لەدەستما ئەوەیان مایکە بە ئەوەکەیە تۆزێک پرۆگرام وشتی زیاتر، ئەگەر نا زۆر مایکی دیکەشیان هەیە، بچووکتریان هەیە، کە ئەوانش کواڵتییان زۆر زۆر بەرزە، پێشتر ئەوان بەکاردەهێنا، بەڵام ئەوە نوێیەکەیان بوو بۆ منیان نارد تاکو تاقی کەمەوە. و دەنگەکەم زۆر زۆر بەڵدە، چونکە من یەک ملیۆن یوتیوبەرانەی دەنگ لە لای من هەموو شتەکە جێب دەنە. من ئەوە دەنگی منە لە ڕێگەی مایکرۆفۆنی کامیرەوە، و ئەوەش دەنگی منە لە ڕێگەی بەکارهێنانی مایکرۆفۆنی فۆن ماکسەوە. زانە کواڵیتی دەنگ چەندیان زیاوازە، دووبارە دیڵێمەوە. ئەوە دەنگی منە لە ڕێگەی مایکرۆفۆنی کامیرەوە، کە زۆربەی یوتیوبەرەکان هەر مایکرۆفۆنی کامیرەی بەکاردێنین هەشتا، بەڵام ئەوە دەنگی منە لە ڕێگەی مایکرۆفۆنی فۆن ماکسەوە. چەندە جیاوازی هەیە لە بۆ جوێی تو، و دەتوانی لەگەڵ میوزیک و تەرتیبات شت ئیشتە کواڵیتی ڤیدیۆیەکە و دەنگەکەی بەرزتر بکەیتەوە. سپاس بۆ سەیرکردنی ئەو ڤیدیۆیە. بگومان هەر پارتیەیەکی ئامێرێکی دیکەم لەدەست بیتن، بگومان بۆم بێتن، بگومان ڤیدیۆی لەسەر دەکەم بۆ ئەوەی خۆشویستی دەڵێمەوە. من مەبەستی من بۆ ئەوەیە تاوەکو هەموو یوتیوبەرانی کوردستان، هەموو ستریمەران و هەر کەسێک بێتنە ئەو بوارە، باشترین ئامێر بەدەست بخا. بگومان بەڵامتان پێ دەدەم کەوا کواڵیتی زۆر زۆر بەرزە و شایانی کڕینە. تا ڤیدیۆیەکی دیکە، هەر لە خۆشی و ئارامی بمێنن. خواتان لەگەڵ.